من لە 2004 ەوە دەستم کردووە بە کاری وێنەگری و لە 2007ەوە کارەکەم تایبەت کردووە بە سروشت و ژیانی کێوی و چەندین پیشانگا و چەندین چالاکی و چەندین خەڵاتی نێودەوڵەتیم هەیە ئێستا و ئەوە دووەمین پیشانگای فۆکزۆنە کە لە سۆران دەکرێتەوە، یەکەمیان لە هەولێر بووە، لە ئیشەڵا لە داهاتوویەکی نزیک لە چەندین شاری تریش دەکرێتەوە و ئامانج لەو پیشانگایانە ناساندنی سروشت و ژیانی کێوی کوردستانە بە جیهانی دەرەوە و ناساندنی سروشت و ژیانی کێوی دەرەوە بە کوردستان. لێرە ئەو هەموو تابلۆیە کە دەبینرێتن بە ئاسانیەکی کەم ناگیرێ، ئەوە زەحمەتێکی زۆری دەوێ. یەکێک لەو بەربەست و لەو زەحمەتانە ئەوەیە کە لەوانەیە بۆ یەک وێنە چەندین وەختی بوو تەرخان بکەی بە چەند ڕۆژ یان چەند هەفتە دەبی بڕۆی بیگەڕی تا بتوانی ئەو وێنەی کە تو بە دوای بیگری وەک وێنەیەکی مەسەن cormorant کە ماسی لە ناو دەمە تو دەبی چەندین جار هەوڵ بدەیت کە بتوانی ئەو وێنەیە بگری. جگە لەمەش کە کاتێکی زۆری دەوێ، مەترسیەکی زۆریشی هەیە بۆ سەر ژیانی photographer، وەکو مەسەن پڵنگە، گورگە، مارە، هەر شتێکە کە لە photographer ەوە نزیک دەبیتەوە لەوانەیە ژیانی ئەو photographer ە بکەویتە مەترسیەوە. بۆیە ئەوە کارێکی ئاسان نییە، کارێکی زەحمەتە. من لە 2004ەوە کە دەستم بەو پیشەیە کردووە، لە 2007ەوە ژیانی خۆمم لەسەر لەپی دەستی خۆمم دانەوە تا توانیومە ئەو هەموو بەرهەمە بیدەم بە بەردیدی بینەرانی ئازیز و ئەو خەڵکانەی کە ژینگە دوستن، سروشت و ژیانی کێوی لایان بەنرخە. لە کوردستان ئێمە کە ئەو باڵندانە دەبینین یا ئەو سروشتە دەبینین، زۆر بە داخەوە دەڵێم ئێمە ئەو سروشتە وەک پێویست ناپارێزین یا مەسەلەن ژیانی کێویە لەبەر ڕاو لە ناوی دەبین. لێرە گرنگی بە زیاتر کەم بە سروشت و ژیانی کێوی دەدرێت، زیاتر گرنگی بە بەشەکانی fashion و styling دەدرێت، ئەوەش کە داهاتێکی باشتریان هەیە بۆ photographer، وەکو لە wedding و لە ئاهەنگە بوون و ئەوەکان دەستیان دەکەوێت. بەڵام لەبەرەوەی کە لە سروشت و ژیانی کێوی داهاتێکی زۆر کەمی بەدەست دەکەوێت، بۆیە زۆر اهتمام پێ نەدراوە وەکو پێویست و تەنها چەند photographer ێکی کورد هەنە کە بە پەنجەی دەست دەژمێردرێن کە کار لەسەر بۆ سروشت و ژیانی کێوی دەکەن.